توانیمان ئەو ئەرکیکە لە سەرشانی خۆمان بوو جێبەجێمان کردو و هەروەها جێگەی خۆی زۆر سپاسی برایانی ئەنجومەن یەک و دووی ڕێکخستنی شەمچەماڵی کۆمەڵی ئیسلامی بکەم کە هەڵسان وەکو پاداشێک بۆ ئەو برایانە کە سەرجەمیان ئامادە بوون لە ڕۆژی دەنگدانە ئەم یاوەرەخۆنیان بۆ ساز بکەن و هەروەها پێدانی خەڵاتی دەستخۆشی لەلایەن ئەو بەڕێزانەوە ئێمەش زۆر سپاسیان دەکەین و هەروەها نەک ئەم هەڵبژاردن چەندین هەڵبژاردنی ترش ئەنجام بدرێت ئێمە ئەرکی سەرشانی خۆمان جێبەجێ دەکەین ئەو برا بەڕێزانەوە کو بریکاری کۆمەڵی ئیسلامی لە ناوەندەکانی دەنگدان بەشدار بوون ئێمە وەکو هەردوو ئەنجومەن و هەموو وەکو بەشی هەڵبژاردنی مەڵبەندی حەوتی شەمچەماڵی کۆمەڵی ئیسلامیش پێمان باش بوو کە ئەم برایانە کۆبکەینەوە لە ئێوارەخوانێکە دەستخۆشیان لێ بکەین سپاسیان بکەین سپاسی ئەو هەوڵمان دووبنیان بکەین کە لە ماوەی ڕابردووە هەوڵیاندا بۆ سەرخستنی لیستەکەی خۆیان لیستی 104 کۆمەڵی ئیسلامی ئەمە سەر ڕای ئەوی کە ئێمە لە زۆر شوێن و ناوچەکە دەنگی زۆر باشمان بەدەستێنا بەڵام بەهۆی ئەو فێڵ و تەزویرە گەورەی کەوا لێمان کرا ئێمە بەحەقەت نیگەران بووین ئەم ڕێمە بە پێشمان زانی سپاسی خۆمان دەستخۆشی خۆمان ئاراسە بکەین.